ماوەی چەند ساڵێک بوو هەرێمی کوردستان گەشتبینی و هیوایەکی زۆری بە بوژانەوەی کەرتی گەشتیاری و گەشت و گوزار هەڵچنی بوو. بەو پێی لە پاش کۆتایاتنی جەنگی داعشەوە دووبارە هەرێم بووبووەوە جێی سەرنجی گەشتیاران و ساڵ بە ساڵیش هاتنی گەشتیاران ڕووی لە زیادبوون بوو، بەتایبەت لە بۆنە ئاینی و نەتەوایەتیەکاندا و هاتنی زۆری ڕێژەی گەشتیارانیش بۆ هەرێم ئەو بۆچوونەی لەلای زۆرێک لە چاودێران دروست کرده بوو کە ڕەنگە کەرتی گەشتیاری لە داهاتوودا ببێتە جێگرەوەیەک بۆ کەرتی نەوت لە بەدەستهێنانی داهاتە داراییەکاندا، بەتایبەت کە کەرتی نەوت بەهۆی گرفتە زۆرەکانی و گۆڕانکاریەکانی بازاڕ و بەرز و نزمی نرخەکەیەوە زۆر نەدەتوانرا وەک سەرچاوەیەکی دڵنیاکار پشتی بێبەوەسرێت. بەڵام ئەمساڵ سەرهەڵدانی ڤایرۆسێکی نوێ بە ناوی کۆرۆنا لە وڵاتێکی زێدە دووری وەک چینەوە تەواوی بەرنامە و پلانەکانی حکومەتی هەرێم و دەستە و بەرەوبەرایەتی گەشتیاریەکانی شکست پێهێنا لە وەرزێکدا کە بە وەرزی گەرمی هاتنی گەشتیاران دادەنرێت بۆ هەرێم، ناچاری کردوون شوێنە گەشتیاریەکان دابخەن و کار و بەرنامەکانیشی بۆ پێشوازیکردن لە گەشتیاران ڕابگرێت. لەو چوارچێوەیشدا دەستەی گشتی گەشت و گوزاری هەرێم وەک لایەنێکی تری پەیوەندیدار بە گرنگیدان بە کەرتی گەشتیاری لە هەرێم لە ڕاگەیاندراوێکیدا ئاماژی بۆ کردووە کە بۆ بەرژەوەندی گشتی و پارێزگاریکردن لە سەلامەتی هاوڵاتیانی هەرێمی کوردستان لە ژێر ڕۆشنایی و بڕیارەکانی دواکۆبوونەوەی لێژنەی باڵای بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان دەستەکەیان کۆمەڵێک بڕیاری بۆ شوێنە گەشتیاریەکان دەرکردووە، لەوانەیش داخستنی سەرجەم هاوینە هەوارەکان و پرۆژە گەشتیاریەکان و داخستنی سەرجەم کافتێریا و چێشخانە یەک ئەستێرە و دوو ئەستێرەکان و ڕاگرتنی دانیشتن و خواردن لە خواردنگە خێراکاندا. ئاماژەی بەوش داوە کە ئەم بڕیار و ڕێنمایانە لەلایەن سەرجەم بەرەوبەرەتیەکانی گشتی گەشت و گوزار و سەرجەم بەرەوبەرەتیەکان لە شار و شارۆچکەکان بە هاوکاری یەکەی کاریگەریەکان جێبەجێ دەکەن و تاوەکو دەستپێکی مانگی داهاتوو بەردەوام دەبێت. هاوکات بەهۆی بەجیهانیبوونی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بڵاوبوونەوەی ڤایرۆسەکە بە شێوەیەکی بەربڵاو لە وڵاتی ئێران و پارێزگاکانی تری عێراق تۆمارکردنی چەند حاڵەتێکیش لە هەرێمی کوردستان هەرزوو حکومەتی هەرێم چەند ڕێوشنێکی پێویستی بۆ ڕێگریکردن لە بڵاوبوونەوەی ئەو ڤایرۆسە لە هەرێمی کوردستان گرتە بەر، بە جۆرێک دەروازە سنوریەکانی بەڕووی هاتوچووی گەشتیارانی ئێراندا داخست و گەشتە ئاسمانیەکانیش بۆ ئەو وڵاتە ڕاگیران. هەروەها هاتنی گروپی گەشتیاری لە پارێزگاکانی تری عێراقەوە بۆ هەرێمی کوردستان تا کاتێکی نادیار ڕاگیراون و لای خۆشیەوە حکومەتی تورکیا دەروازە سنوریەکان و فڕۆکەخانەکانی بەڕووی گەشتیارانی عێراق و هەرێمی کوردستاندا داخستووە، کە هەموو ئەمانەیش هۆکار بوون بۆ ئەوەی شوێنە گەشتیاریەکان زیانێکی زۆریان بەربکەوێت. ئەمە لە کاتێکدایە پێشبینی دەکرات ئەمساڵ ئاستی هاتنی گەشتیاران بۆ هەرێم بۆ نزیکەی 4 ملیۆن گەشتیار بەرز بکرێتەوە.